بەڵێ چیا، هەڵبەتە من ئەمەوێ باس لە داهاتی ناوچە گەشتیارەکان و ڕێژەی سەردانیکردنی گەشتیار و ناوچە گەشتیارەکان لە سنوورەکە چۆن ڕێکخراون و ئیدارەی گەشتوگوزاری هەڵەبجە چۆن سەرپەرشتی ناوچە گەشتیارەکان ئەکا. هەڵبەتە ئەگەر ویست باس لە خاڵە سنوورەکان ئەکەن دوای قسەکردن و گفتوگۆکردن لەگەڵ میوانەکەما. لە سنووری هەڵەبجە خۆتان ئەزان نزیکەی 36 هەزار 36 ناوچەی گەشتیاری هەیە و ساڵانە ڕێژەیەکی بەرچاو لە گەشتیار ڕوو لە سنووری هەڵەبجە دەکەن. هەم گەشتوگوزار ڕێنماییە دا بەو گەشتیارانەی کە ڕوو لە سنوورەکە دەکەن و هەم ئەو گەشتیارانیش کە ڕوو لێرە دەکەن داهاتیان هەبێ. من بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە دەچمە لای بەڕێز مامۆستا غەریب بەڕێوەبەری گەشتوگوزاری هەڵەبجە. مامۆستا داهاتی گەشتیاری هەڵەبجە و ڕێژەی گەشتیار لە سنوورەکە چۆنە؟ بەڵێ لە ڕووی داهاتی گەشتیاریەوە زیاتر بە حکومەوەی ئێمە تازە جیابووینەتەوە لە سلێمانی هێشتا داهاتەکانمان بە تەواتی ڕێک نەخستووە چونکە سەرچاوەی داهاتی گەشت و گوزار و داهات بۆ ئێمە کە دروستی بکەین دوو حاڵەتە یەکەم حاڵەتی مۆڵەت پێدانی ناوچە گەشتیارەکانە کە ئەمە ساڵانە ئێمە لە تازەکردنەوەی مۆڵەتەکانە داهاتێکی باشمان دەستکەوێت بۆ ناوچە گەشتیارەکان کە تا ئێستا زۆر بە کەمی لە ناوچە گەشتیارەکان مۆڵەتی گەشتیاریان هەیە ئێمە لایەنی پەیوەندارمان ئاگادار کردو بەیانی ڕۆژی یەکشەممە با بڵێن ڕاپۆرتی کۆتایی زیادەڕەویەکانی زەڵم و ناوچەکە تەواوەکەن و تەسلیمی لایەنی پەیوەنددارەکەن بۆی ئێمە ڕێژەی زیادەڕەوی بەڵێ ڕێژەکە زۆر زۆرە و تەواوی زیادەڕەویەکانمان بە لایەنە مەعنیەکانەوە بە ناحیەی خورماڵەوە بە کشتوکاڵەوە بە وەزارەتی داراییەوە کە ئەمانە لایەنی مەعنین لەگەڵ ئێمە چێکێکی وردمان کردووە زیاتر لە دە ڕۆژە خەریکی ئەوەین کە زیادەڕەویەکان تەواو تۆمارکەین کە تۆمارمان کرد ڕاستەوخۆ ئێمە لایەنە پەیوەندەرەکان و پارێزگای هەڵەبجە کە ئەمانە ئەمە ئەو سنووری زیادەڕۆیانەن کە لە سنوورەکە کراون، بۆیە ئێمە بتوانین کە کابرا زیادەڕۆیە لە ڕووی یاسایەوە چۆن بتوانین شێوازێکی یاسایی بدۆزینەوە هەرچەنە ئەو زیادەڕۆیە بەڵام ئێمە بتوانین ناچاریان بکەین بە مۆڵەت ناچاریان بکەین بە باجدان تا ئەو کاتەی یاسای زیادەڕۆی یەکلاییە بێتەوە لە ناوچەکە کە چۆن ئیجرائاتەکە ئەمە بە نیسبەت مۆڵەتەوە تا ئیستا زۆر کەمیان مۆڵەتیان هەیە و مۆڵەتێکی ئەوتۆیان نییە بەڵام ئێمە لەم ڕێگەی سەرژمێریەوە بتوانین ناچاریان بکەین مۆڵەتیان پێ دەربێنین و باجیان لێ وەربگرین. ڕێگەی داهاتە بۆ ئێوە. ئەمە ڕێگەی یەکەم لە ڕێگەی داهاتەکان. ڕێگەی دووەممان ڕێگەی ئەو موڵکانەی ئێمەن. ئێمە موڵکێکی زۆرمان لە زەڵم و ناوچە گەشتیارەکانا هەن تا ئێستا هیچ باجێک نایەن. ئەمانە بۆ ڕێک نەخراون مامۆستا؟ ڕاستیەکەی ئەمانە کە ئەو کاتە داگیر کراون دەسەڵاتێکی ئەوتۆ نەبووە کە ڕێگری لە بەڕاستی زیادەڕۆیەکان بکا کە کراونە سەر زەوی گەشتوگوزار. بۆ نموونە زەویەکە زەوی خۆمانە لە ماستەر پلانا جێگیر کراوە بەڵام ئەوان هاتوون لە فرسەتێکا خانووێکیان دروست کردووە، دوکانێکیان دروست کردووە، شوێنە باخەکەیان داگیر کردووە، بەڵام بە ڕەسمی نەمانتوانیوە لێیان وەرگرینەوە. بەڵام هەنگاوی دوای ئێمە دوای مۆڵەتەکە هەنگاومان ئەوەیە کە تەواوی ئەو موڵکانەی کە زیاتر ئەتوانم بڵێم لە 60 موڵکی دوکان و شوێنی گەشتیاری و گەراج کە ئێمە هەمانە بەدەست خەڵکەوە بتوانین ئەو ئەو ناوچانە بگەڕێنەوە ژێر دەسەڵاتی خۆمان تەمەناکەم لە ئایندەیەکی نزیکا بتوانین ئەوەیش بکەین ئەم دوو هەنگاوە هەنگاوێکی گەورەیە بۆ ئێمە داهاتی خۆمان بزانین و ناوچەکەی پێ بژێنەوە داهاتیشمان دیاری کراو بێت. باشە مامۆستا فەترەیەک لەمەو پێش ئەنجومەنی هەندێک لە گوندە گەشتیاریەکان باسیان لەوە کرد کە لە پارێزگای سلێمانیەوە باج لە ئەو ئۆتۆمبیلانە وەرەگیرێ کە ڕوو لە ناوچە گەشتیارەکانی هەڵەبجە ئەکەن ئەو بابەتە چۆنە ئەوە ئەسڵی هەیە و باجەکە چۆن چۆنی وەرەگیرێ؟ بەڵێ ئەوە دەنگۆیەک بوو لە ڕاگەیاندنەکانا بڵاو بوویەوە، من هەر ئەو کاتەی کە پەیوەندیان پێوە کردم لە یەک دوو ڕاگەیاندنەوە و بابەتەکە وروژێنرا پەیوەندیم بە لایەنی پەیوەندیدارەوە کرد تا سەرچاوەی کێشەکە ڕۆشتم هەرچەنە بەڕاستی لە ڕاگەیاندنەکانا کە وا بڵاو بووە کە دەستەیەک لە یەکێتی یان گروپێک لە یەکێتی تا تا ئەو ڕادەیە خستیانە پاڵ هاوسەرۆکانیش کە ئەم پارەیە وەرئەگرن بەڵام بەڕاستی ئەمە دوورە لە ڕاستیەوە و ئەوەی من بەدواداچوونم بۆ کرد ئەو نووسراوەیە کە تەرمیناڵی شارەزوور ساڵانە عەقد لەگەڵ پارێزگاری سلێمانی ئەکا من نووسراوەکەشیان بۆ ناردووم لەم عەقدەی کە ئەمساڵ تازەیان کردووەتەوە تەرمیناڵی شارەزوور لەگەڵ پارێزگای سلێمانیە لە یەکێ لە خا بڕگەیەکیان بۆ زیاو کردو لە یەکێ لە خاڵەکانە ئەڵێ ئێمە لە سەواسێی باجی گەشتیاری وەرەگرین ینی هەر باجێک هەر گەشتیارێک لە سنووری سەیتەری سلێمانیەوە تێپەڕ بێ لە سەوا پەیوەندی بە گەشتوگوزارەوە نییە، ئەوان تەرمیناڵەکەیان وا ڕێکخستووە، لە ناڵێم لە یەکێ لە بڕگەکانا کە هەر گەشتیارێک لە سنووری پارێزگای سلێمانیەوە تێپەڕ بێت لە سەیتەرەی سلێمانیەوە لە سەوا سێی داهاتەکەی لێ وەربگرن. بۆ ئەو مەبەستە ئەوان هەر سەیارەیەک هەر گەشتیارێک هەر سەیارەیەک گەشتیار بگوازێتەوە ئەگەر بە 100 هەزار گەشتیارەکە بگوازێتەوە 3000 دینار غەرامەی ئەکەن. زۆر باشە. چیا بە کورتی ئەم پرسیارە لە مامۆستا ئەکەم، ڕێژەی گەشتیار لە سنووری هەڵەبجە چەندێکە هەفتانە؟ ئەگەر ئامارێ لەبەر دەست. ئێمە بە هەفتانە وەری گرین زیاتر لە 45 بۆ 50 هەزار گەشتیار ڕووەکات هەڵەبجە بە تایبەتیش کەم ڕۆژ هەیە لە ئەحمەد ئاوا و ناوچەی هەورامان لە 15 هەزار کەمتر گەشتیارمان هەبێت. زۆر سوپاس بۆ مامۆستا غەریب بەڕێوەبەری گەشتوگوزاری هەڵەبجە. ئەمە زانیاریەکان بوو لەسەر داهاتی گەشتیاری و ڕێژەی گەشتیار کە لە سنووری هەڵەبجە هەفتانەوە نە ڕێژە گەشتیار هەیە. سوپاس بۆ خستنەڕووی تەواوی.